ئەوە تۆفیق ئەوە سەر بۆ نەهاتووە؟ وەڵای کاک جەزا گیان تەلەفۆنم بۆ کرد جواب نایەتەوە. ئەزانی تۆفیقە لەوەکەی من لەم چایخانەیە نەماوم ئەفەنگشە زۆر ڕووی تێکا جاران باشە خۆشک وا شەرواڵەکە و کوڕە. تۆ مەجال بە قوربان فریا نەکەوتم تا فریای بەرنامەکە کەوتم شەرواڵەکەم لە تەکسەکە بیر چوو. شتێن و کڵاوەکە لێ سەرەوە شەڕواڵ. قوربان لەوەتە شەرواڵەکەی بە تەنافەوە بێ ڕەشەبا بربێت نا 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 بەخوا بیری چوو پەلەی بوو پەلەی بیرم چوو. کاکە حەمە تەلەفۆنی بۆ کردم وتی بە کوردیەوەی وتم ئەی قابیلە. ئەی ئەو قەرار نەبوو ئەم چایخانەیە بە حساب ئەوی کە بێ بە جلی کوردیەوە ئاوا منتان پیر کرد بۆ خۆتان منتان کاک جەزا گیان چاخانەکەی ئێمە بۆ جلی کوردیە بێت بۆ پانتۆڵ و چاکەت ئەبێت ئێمە چاخانەکە لێمان نەنووسیوە بە جلی کوردیەوە وەرە لێمان نەنووسیوە بۆ ژنان نییە. وەڵای خۆی پیاو ڕاست بە با نەیکەم بە منەت بەسەر تۆ بەیانی ڕۆژی جلی کوردی بم بەتەمام شەوە بە جلەکانەوە بخەوم. ئا تۆ بەتەمای ئەوە کاکە حەمە خۆ جۆر لێی بوو. بەڵێ کاکە بەتەمایە هەر ئەوە خۆم ئەوەم شۆزەین بۆ کاک سمایل لێرەوە زۆر یاد یەکەم سمایلی ئیبراهیم هونەرمەند کاکە سمایل کە ناساوە بە سمەی تەپڵ هاوڕێی خۆشەویستمان هونەرمەندێکی باش بەڵێ کاکە حەمە. دایمە جامانەکەی زۆر سەیر بوو دایمە لەگەڵمانە بوو ئێمە هەمیشە ئاهەنگمانە بوو ئەو جامانەی هەر تێک ناچوو لە عەلاگەیەکا پێی بوو ئەچوون بۆ حەفلەکەی ئەوە دەیانە بە گوێی تێک بچێت سەبنج دەترسم ئەم شەو تێک بچێتەوە بەیانی بەیانی کێ بۆم بەسە بەستەوە بخۆ ها بە جلەکانە خۆم بەیانی ڕۆژی جلی بۆیە ئامادە بی یەکسەر. بەخوا بیر کاک جەزا کاک محەموو بەخێر بێی یاخوا بۆ چاخانەکەمان. قوربانی کاک ئالان گیان. ئێ کوا خۆ چامان نبینی بە چامان بۆ بێنە چامانێ چاتان بۆ ئێنم بەسەر چاو. کاکە حەمام چاخانەی من بوو ئەویان کردە ژێرم لەگەڵ کاکە وەسایەکی نوێ هەیە سەر خۆت میوانی لێرە. بەڵێ من میوانم ئەمڕۆ هاتم هەر تەقەی ڕاستەکە شەق وڕی بژێ پێڵم مێشکی بردین. کاکە حەمە گیان چاکەی عادی بۆی هێنا بۆمان. ئێستا عەلاکوی تۆفیقە گیان چا بێرە. بەسەر چاو. عادی بۆ چاکەی تۆ باش بێ. چاکەی چایەک تێمێ کە دایم بەس پێش ئەوەی کە چاکەتان بۆ بێنم. با کاکە حەمە گۆرانیەکمان بۆ بڵێ جۆمان لە دەنگی کاکە حەمە بێ. بەڕاستە؟ ئەی چی؟ وەڵا من دڵم کە ئەی بە بێ وەستاو بێتەوە؟ ئا باک وەستا جار واز نایە کەیفی خۆیەتی. چاوەڕێی وەستان نەکەین؟ پێشوو من لە دەوام نەبووم چووم بۆ سەفەرێک بۆ شوێنێک بەرنامەکەشی کرد. وەڵا وابوو. ئێ دە بەخوا منیش ناوەستم لەسەری کاکە حەمە گۆرانیکی خۆشمان پێشکەش خزمەتان. وەڵا من بە قوربانت. زۆر دڵم خۆشە ئەمڕۆ دوو ژەنیاری ئەم زۆر زۆر خۆشەویستن ئەوەتا لەناو چایخانەکە ڕەسمی ژەگرین و چا خۆین ڕادیۆکە باشە مەکوشێنمەوە ڕادیۆکە بێ ڕاست ئێمە چۆن گۆرانی بڵێین کاک؟ ئێسای کوشێنمەوە ئا ئەمڕۆ من زۆر دڵم خۆش بوو لە چایخانەکەی ئێوە هونەرمەندێکی زۆر خۆشەویست کاکە حەمە جان ئەو ئەزان چەند شارەزای لە مەقامات و لە گۆرانی گەرمیان و کوێستان و شان لەگەڵ مامۆستا سەلام ژەنیارێکی زۆر بە توانای وەرگ وەڵا باجۆمان لە گۆرانی بادەما جۆمان ئەچینە لای گۆرانی باجۆمان لە گۆرانی خۆش هەتا وەستاوێتەوە چینە لای گۆرانی قوربان. وەڵا تا وەستامێتەوە ئێوە بەردەوام بن. چاوەڕێی وەستان ناکەم. نەوەڵا چاوەڕێی ناکەم ئەو لەسەر من ناوەستێ کاکە حەمە. چاوەکەم بۆچی لەگەڵ عاشق چاوەکەم بۆچی لەگەڵ عاشق ئەوەندە وا دەکای. چاوەکەم بۆچی لەگەڵ عاشق ئەوەندە وا دەکای؟ چونکە مەعشوقی بە قوربان چونکە مەعشوقی بە قوربان عاشقت ڕێسوا دەکەی خاخەوارە وارەوار. خاوار. دای. دایما و کارت جەفا و هیجران. دایما و کارت جەفا و هیجران. دەرد و غەزەبا لەی ئەلەی. دایما و دایمە کارت جەفا و هیجران و. دەرد و غەزەبا لەی لەی لەی. قوڕ بەسەر قوڕ بەسەر عاشق ئەتۆ مەعشوقی بۆ وا دەکەی ئەی دەدەی دا دادەی دا دادای ئۆ ئاو خەخەوارەوارەوار ئەخەوار ئاخ ئایەوارەوارەوار. شەوێ بووم بە میوانت لەسەر باخچە و دوکانت. شەوێ بووم بە میوانت لەسەر باخچە و دوکانت. کچێ بمدارێ ماچێ سوتام نەمام لە تاوت. سوتام نەمام لە تاوت. دانە دانە خاڵ دانە دانە. دانە دانە خاڵ دانە دانە. خاڵی بەین مەمان دووانە یا کوشتمی ئەو بێ ئیمانە. خەو لەلا خۆی پاشیمانە. شەوێ بووم بە میوانی ناوەخت بوو کاس نەیزانی. شەوێ بووم بە میوانی ناوەخت بوو کاس نەیزانی. دەسم برد بۆ مەمان دەسم برد بۆ مەبکان. فەرمووی وا مەکە لاوایە فەرمووی وا مەکە لالاوە. دانە دانە خاڵ دانە دانە. دانە دانە خاڵ دانە دانە. خاڵی بەین مەمان دووانایە کوشتمی ئەو بێ ئیمانایە. خەو لەلا خۆی پاشیمانە. هەر بژی. ئەناڵێنم عەینی کەو بە شەو من قەت ناکەم خەو. ئەناڵێنم عەینی کەو بە شەو من قەت ناکەم خەو. بەس بێ و بەس بڕۆ کچێ بتگرێ ئاهینی وەشەو. بگرێ ئاهینی وەشەو. دانە دانە خاڵ دانە دانە. دانە دانە خاڵ دانە دانە. خاڵی بەین مەمان دووانایە کوشتمی ئەو بێ ئیمانایە. خەو لەلا خۆی پاشیمانایە کوشتمی ئەو بێ ئیمانە. خەو لەدا خۆی پاشیمان. یاخوا بەخێر بێنەوە. ئەمڕۆ تۆزێ ناساغشم. هەرچەند من میوانم هەر لە خۆی خەریکە ئەبم بە خاوەنی بەرنامەکە زۆر سەیرە. بۆیە نووسی تۆفیقە جان چایە بە delivery. ئەوە کاکە دلێ ئەوە دلێ دلێ ئەوە وەستا ها وەڵا باوکم وەستا هاتەوە یاخوا. ساوە لە چیتوەیە؟ ئەوە وەستا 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 جان وەستا بۆ تووشە کردم من ئەمە کێ خۆ هیچ پەیوەندیەکەم بێنەوە نەماوە تۆ بۆ ئاوا وازم لێ نایەن کاکە جان. کاکە داوای لێبوردنم لێ من. بۆ تاخیر بی کاکە. وەستا گیان داوای چایەکیان کردوە بە delivery دلێر جەباری عازب داوای کردوە دلێر گەرمیانی بۆ چەمچەماڵی وێ پێم وابێ چونکە دلێر یا لە چەمچەماڵ یا لە دەربەندیخانە دلێری وەڵی یەک چای داوا کردوە قوربان. دەڕێ عەبەردە کاک ئەوە ئەیوبی ئەیوبی ژەنیاری بەتوانە من لە باتی تۆ کۆمێنتەکان خوێنمەوە وەستا گیان یاخوا تۆ بەخێر بیتەوە باشە من تێناگەم وەستایە و ئەم شاگردە دەمێ ئەم وەستایە ئەم شاگردەمان سێ جار نەنجی مراندووە سێ بەرنامە ناو نازم چەند نازم چەند نەنجی سڵاو و ڕێزمان بۆ هەموو ئازیزان و گوێگران و هەواداران لە خزمەتان. ئەی نابێ جوابی تەلەفونەکەم بەیتەوە. ئاخر تەلەفونەکەم سامت کردووە. سورە زانی میوانمان یە دیمڕۆ. ئەم پەتایەم گرتووە تۆزێ ناساغم دوور بوو. ئەدە کەوابێ تۆز دوور کەرەوە بەقوربان. ئەی باشە کاک جەزا بە من ئەڵێن جارێ لە ڕێوە هاتووە شەرواڵەکەی کۆ. ئەی جەنابە کوا جلە کوردیەکان. ئاخ من جلە کوردیم لەبەر نەکرد لەبەرەوەی شرینقەیان لێیام ناکرا و هەموو وەڵی ڕاستە ئەبێ ئەبێ چەکەلەکە بێ بوو گۆڕێتەوە. وەڵا من دوو شریقم لێیان جاتم. دە بەخوا وەستا گیان منیش بەینی خۆمان بێ شەرواڵەکەم لە تەکسیەکەیا بیر چوو. قەی ناکە وەڵای مامە شەرواڵەکە بۆ ڕەزا من کڕمەوە بەیانی. مەمنونم. وەستا گیان من لێو ناشارمەوە کە هاتم زۆر دڵم بە جلەکانم خۆش بوو تازە لەبەرم کردووە. پیرۆز، بەس پیرۆز، بە قوربان حەمە دەمبڵم منی لە ڕێوە دڵی ناخۆش کردم وتی کەنتۆریان نییە هەمووی لەبەر کرد. وەرە خوایە لەباتی بڵێ پیرۆز بێ. مبارەکە. بینەرانی بەڕێز من داوای لێبوردن دەکەم لە دواکەوتنم. بەخێر بێیت. تۆزێ ناسیابووم میوانەکانم زۆر بەخێر بێن. دووبارە بە ناوی بەرنامەی چاخانەی گەڕیان ئەو میوانە بەڕێزانە کاکە سەلام و کاکە حەمەشوانی زۆر بەخێر بێن. مامۆستا گیان. زەحمەتیان کێشاوە و سوپاس بۆ هەموو کارمەندان کە لەگەڵمانان. کاکە جەزا دیارە کەم و کوڕەکەی کەم و کوڕەکەی پڕ کردوتوانێک کە من لێرە نەبووم دەستی خۆش بێ وابزانم گۆرانیشتان و تو ئاگام لی نەبووە. وەڵا قوربان من تۆزە زەمیشم کردی وتم ئەم چایخانەی پێش ئەوەی کە من بێم هەمووی جلی کوردی بۆیە من ژەوە هاتم کە چێسا من بوون بە ئەفەنگی ئەوە کابرا شەڕانەکەی پێیان نییە مەسەلەی جلە کوردیەکە ئەوە ئەمڕۆ تایبەت ئاوا بوو بەرنامەی پێشوش کاک کاروان نوری لێرە بوو لەگەڵ ئاسپەکەیا بەڕاستی هەر ئاوا هاتبوون ئێمە شمان با لەبەر ئەوان ڕادیۆیەکی ئازادە دوو ڕەگ چایخانەیەکی دەرنەچن. ئازادە با وەڵا ئەو نەیەش چاوەڕێ بکەین گۆرەوتی گۆرانیمان بۆ بڵێن وەڵا چاوەڕێ وەستا بکەین ڕەزا لێو ناشارمەوە ئەم چاخانەی ئێوە نازانم بۆچی ژنی بۆ نایە ڕۆژی ژنانیش بوو دوێنێ ئەوان گەورەیان کە ئەمە مەسەلە چی بێ لێم نووسیوە. کاک جەزا گیان خۆ لێمان نەنووسیوە بەس پیاوانە. ئەی بۆ نایەن؟ چاخانەکەمان گشتیە و وەستا کردوێتی بە گشتی و هەرچیە بەخێر بێ سەر چاومان. چاخانەیەکی هونەری شەقی ژنان. ئێرە هونەریە بەڵێ ئێرە دوورە لە سیاسەتەوە دوورە لە تاوڵە و دۆمینەوە دوورە لە بابەتی باسکردنی ئاینەوە وەکو باسمان کردووە و زۆر دەستخۆشی لە کاکە ڕێباز دەکەن دیارە ئەمڕۆ کاک بورهان لێرە نییە کاک ڕێباز لە جێی کاک بورهانیش کارەکانەکە هەردوو میوانی ئازیزشمان هەردوو هونەرمەندی خۆشەویست کاکە نیروان عەزیز و کاکە کاروان نوری لێرن دووبارە بەخێر بن بۆ چاویان ماچەکەی کاکە نیروان و کاکە کاروان نوری. ئەی کاکە حەمە گیان بەخێر بن. قوربانی بم بەخێر بن. لە زۆر نەمبینیوی. وازانم لە لای یەکەوە بە یەکەوە بێت دوای ئەوەندی سێ لای ماگە دوای یەکمان لێ. مامە ڕەزا و مامۆستا ئەڤان لە ئەڵمانیاوە ئەڵێ ئیشەڵا مانگی حەوت دێم بۆ چایخانەکە. ئیشاڵڵا ئیشاڵڵا. یاخوا بەخێر بێن. چایخانەکەمان ئێمە لە ڕەمەزانی شایکەینەوە بەڵام بە شەو. ڕاستە؟ بە شەو. ئاخر ئەترسم نەنکی بمرێەوە. نا نامرێ. وەڵای وەسا ڕەزا گیان ئەم مانگە مانگێکی پیرۆزە ڕاستە خۆ کەسابەتەکە خۆی لێ بزێتەوە. چاخانە هەمووی خۆی دا ئەخرێ. بە شەو هەیە. ویستمان بیکەینەوە. بە شەو. بەخوا بە شەو مەجالی تیا نابێ وەسا ڕەزا. ئەزانی بۆچی؟ بەخوا ساحەب دوکانەکەمان پێی ناخۆشە ڕەنگە بچین مەبەستی ئەم بینایە کە تێین ڕەنگە بچینەوە شوێنێک کە باسمان کرا لەوانەیە وەسا ڕەزا ئەکەین بە live ی گەورە خەڵک یە دانیشێت. ئەوان لەوانەیە بچین ئەوان ئەمە چاخانەکە گەورەترە. چاخانەکە بین ئەوێ ئیشاڵڵا. ئیشاڵڵا لە تەلەفیزیۆنەکە ریکلامێکی بۆ کەین کە ئەو شوێنەمان دیاری کرد خەڵک بێ میوانداری. وەستا ڕەزا هەتا چاکە دەخۆی کۆمەڵە کۆمێنتێ بۆ خوێنمەوە تەبعەن ئەیوبی ژەنیاری بەتوانا کە چەند هاوکاری ئێوەی کردووە لەم گەڕیانە و هی منیش و هی ئێوەش. ئەڵێم مامە ئالان چایە بە delivery یش وای بنووسیوە ئەڵێ دەمی ئەڵێ دەمی کاکە حەمە خۆش بێ دەستی ئەو برادەرە موزیکژەنەوە ناوی مامۆستا سەلامە کاکە ئەیوب ئەڵێ دەستی خۆش بێ هەردووکیان تایبەتن ئەنووسێتی بەه بەه یعنی زۆر ئالان ڕەفیق گوڵ و دڵی ناردووە مامۆستا ئاڤان وەکو باسم کرد لە ئەڵمانیاوە شامیر شاسوار دەستخۆشی ناردووە خاتوو بانە عیرفان دەستخۆشی ناردووە ئەحمەد بێکەسی هونەرمەند سڵاو بۆ ڕێز بۆ گوڵەکانی گەڕیا میدیا هەموویان دنیای خۆشەویستیان هەبووە و هاوسەرەکەی تۆفیقەی چایەچیش هەر عەینە گوڵ و دڵی بۆ ناردووین زۆر زۆر سپاسی کاک جەزا گیان خەڵک ئەزانی بۆ داوای چای delivery ئەکات چای گەڕیان چایەکی تایبەتە بەڵام بەداخەوە تا ئەم دەقەیە سپۆنسەرێکمان نەبوو. ئەبێ ئەبێ ئیشەڵا تۆ بڵێ هەموو خەڵکە تۆ با سپۆنسەرێکە بێ بزانە چاکە چ تامێکی هەبێ بۆ خۆی هەرچی سپۆنسەرێ من ڕۆڵە من چوار ساڵ خەریکی گەڕیان بووم سپۆنسەرێکم سپۆنسەرێکم نەبینی هەموو لە ئاستی ئەمەیە هەموو لە ئاستی ئەمەیە فەقیرانە قفڵێن لێوە. با لێرە شۆ شتێک بە بینەرانی خۆشەویست بڵێم ئەگەر هەفتەی داهاتوو بەرنامەی شەوچەرەکەمان نەبوو ئەوە هونەرمەندی خۆشەویست کاک ئەحمەد بێکەس میوانمانە بێت. زۆر باشە خۆشحاڵە بین. بە چەند گۆرانی بە زەمان بێ ئیشەڵا شەوچەرەکەمانە بێت. ئیشەڵا ئەگەر نەبوو لەوێ بەرنامەکەی بۆ بکەین و ئەو شەوانەش وازانم سیشەوەی هەرمووی بە هەموو شێوەی بەردەوام دڵنیا بە هەر وا بێت. ئەو کاتە. دووبارە بوونەوەی هونەرمەندەکان بۆ نمونە کاکە حەمە لێرە میوانە توانێ شەوێکی لە مانگەکەیە بفەرمێ بۆ ئەوێ هەم ئەو هونەرمەندانەی کە بەرنامەمان بۆ کردوون لێرە. وەڵا وەستا ڕەزا ویستم مژدەی لای تۆ ڕابگەیەنم ئێمە نەورۆزیش ئەکەین ئەمساڵ لە دوای بەربانگ نەورۆزێکی زۆر تایبەتی کوردانەمان هەیە بەس شوێنەکەی ناڵێین جارێ ئیعلانی ناکەم موفاجەئەیە بۆ هەفتەی داهاتوو پێ دەڵێم نەورۆزێکی زۆر تایبەتمان هەیە کە نەورۆزی وا نەکراوە لە وەستا دوایی بە دزیەوە ئاگادارمان کەنەوە. شوێنەکەو پێ ئەڵێم خەمە ئاگادارمان ئا کەنەوە. ئەوەتا کاکە هەڵە چاو لێ ئاگادارمان کەنەوە. ئاگادارتان نەکەین چۆن وەستا ئاگادارتان خەمی شوێنەکەو نەبێ هەرچۆنێ بە دزیەوە پێ ئێمە دەڵێم. هەمیشە پێشەنگین. بەڕاستی بەڕاستی کاک شاگردیش. جەزا هەمیشە هەنگاو بە هەنگاو کارەکان ئەکات و هیچ ساڵێکیش یا هەر چەنەها بۆنەی تیا بووبێ بێ کەموکوڕی نەبووە لە کاتی خۆیان بەرنامەی کردووە کاک جەزا یانی هەمیشە جێ دەستی دیار بووە ئەوە تا جارێ هیچ خەڵکی ئامادە نییە بۆ بۆ نەورۆز کاک جەزا ئامادەکاری شانزەی سێش کردووە. لەبەر سەرین خۆداگەر لیە. بەڵێ ئەوە کاک بەڵێ. جەزا من بۆیە خۆشمەوێ بە خۆبەخشانە هەموو مناسەبەی هەموو مناسەبەی هەموو یادەکان بە پشتیوانی بە ئێوە پشتیوانی بە پشتیوانی من و تۆ. ئێوە. ئیشاڵڵا. بەس خۆشی خۆشەویستە بۆیە کەس ئەوانی کە لەگەڵ هونەرمەندەکان لەبەر دڵسۆزی کاک جەزا. لەبەرئەوەی من گوێم لە گۆرانی نەبوو ئەرەوەڵا. لێرە نەبووم شتێکی خۆش بۆ. وەڵا حەزەکەم چین لای گۆرانی خۆش. مەقامێکی ئای ئای ئەڵێم ئەڵڵا لەگەڵ گۆرانیی گیان. حەسەن گەرمیانی وەڵا کزەی پێمان خۆش. جەرگانم لە خزمەتانم. ئەی هاوار لەو گۆرانی خۆش و لەو مەقامە خۆشە مامۆستا گیان. بینەرانی بەڕێزەوە پێشکەشە بە من دوای منیش پێشکەشێکم بۆ ئێوە. فەرموو. بەڵێ بەڵێ مەقامەکەی ئای ئای دوای هیوادارین. بە دڵی هەموو هەوادارانی. ئەرێ گیانە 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 گیان گیانە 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 گیان گیانە گیانە گیانەکەم. ئەرێ گیانە نە دەردم وێنەی قوربان دەردەدارانم نەزامم وێنەی ئایای گەستەی مارانن. ئەرە گیاو لە گەستەی مار خاسن چ ڕۆژ زەحمەتن دەردی دڵی من ئایای تا قیامەتن. ئەرە گیانە گەنە گیان ئای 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 ئای. ئەرە گیانە نە دەردم وێنەی دەردەدارانن نەزامم وێنەی گلارەی دێم گەستەی مارانن. ئەرە گیانە گەستەی مار خاسن چ ڕۆژ زەحمەتن دەردی دڵی من ئایای تا قیامەتن. ئەرە گیانە دەسم لێ مەیەن گژیانم زامن زامێکی تازە ئایای چوو لەیلا من. ئەمرم عەزیزم عەزیزی خاسن. زەینم کوێر بووە ئای ئای ژەریب نەژناسم ئەی کزەی دەرگامێ ماڵی وێرانم ئەی کزەی دەرگامێ ماڵی وێرانم لا دووری باڵات زۆر پارێشانم ئەرێ ئای گەرێ دۆگەر ئەرێ دۆگەرێ دانا یارمێ شەمعە ئەرێ خۆ پرێوانە یارمێ شەمعە ئەرێ خۆ پرێوانە. هەر کۆچ کۆچت بوو کۆچ نابڕایەوەیە کۆچ بوو باگێر ناکوژایەوە هەر کۆچ کۆچت بوو کۆچ نابڕایەوە کۆچ بووە باگێر ناکوژایەوە ئەرێ ئای گەرێ دۆگەر ئەرێ دۆگەرێ دانا یارمێ شەمعە ئەرێ خۆم پرێوانە یارمێ شەمعە ئەرێ خۆم پرێوانە. شیرین بەهارە و بەهاری شادانایای. شیرین بەهارە و بەهاری شادانایای. بێ بەهرەم لە ژینای ئەخەوەرەوەرای گەل نامورادان جەژن و بەهار و سەیران و خۆشی گشتی پیرۆزی ئایای گردن ئازادانای. مەژی بۆ مردێ قوربان بمرە بۆ ژیانایای. مەژی بۆ مردن قوربان بمرە بۆ ژیان. چۆن خانجازەکەی ئەخەوەرەوەرای تانەکەی زیان لە زڕەی زنجیر دڵت دێ نەلەرزێ. پەیوەند بۆ لە شا ئایایینەوە بۆ ژیانای چی بکەم جارگم بێڕەوە هاوار چۆنکە یار لێم تۆراوە چی بکەم جارگم بڕاوە قوربان چونکە یار لێم تۆراوە عەقڵ و هۆشم ناماوە مردم خوارد و خاوێم خوێناوە عەقڵ و هۆشم ناماوە مردم خواردن و خاوێم خوێناوە. ماڵمان بەراو بەراوە شێنی کوشتا و دولبەرە ماڵمان لە بەراو بەرا قوربان شێمنی کوشتا و ئەسمەرە بەدەم زنێوم پێدەدا مردم بە چاو پێ ماڵێ وەرە ئاخ بەدەم زنێوم پێدەدا قوربان بە چاو پێم دڵێ وەرە. خزمەتانم. کاکە سەلام دەستی خۆش بێ بەڕاستی زۆر بەتام و دەستان خۆش بێ. خزمەتانی. کاکە ڕەزا دنیای دەستخۆشیان بۆ نووسیون کاکە دلێر جەباری هەڵەگە چاخانەی گەڕیان نەبێ ئەم دەنگە ڕەسەنانە لە کوێ گوێ بیست بین ڕاست نە بەسەریان نەکەن ئەو هەموو کەناڵە هەیە کەناڵی وا هەیە ئەم دنیای لەبەردەستە ناچێ ئەم دەنگە بەهرانە ئەم جوانانە کاکە سامانی شێخ سامانی برای کاکە بورهان لە بەریتانیاوە دنیای دڵوگوڵی بەناردوون ئاری فەوزی هونەرمەند و هاوڕێی خۆشەویستمان ئەڵێ داوا لە کاکە حەمەشوان گیانەکەم قۆریاتیش کەرکوکم ئەگە بکرێ پێشکەش بکە هونەرمەندی دەنگخۆش بارامی سعید ژاژڵەیی هونەرمەندی دەنگخۆش کە ئەویش جارەکە بێ بە میوانمان دەنگ و دەستی هونەرمەندە ئازیزانە خۆش بێت بەڕاستی دەست خۆش کاک جەزا گیان بەڕاستی هونەرمەندان بە گشتی قەرزاری ئەوەن زۆر زۆر سپاس دەکەم خۆشەویستی بێگەرد قادر دەستە و دەنگت خۆش بێت برای گەورە خۆشەویستم هەڤاڵی خۆشەویستمان کاکە بڕیار مامە ڕەشید دەست خۆشی نمونەتان زۆر بێت ئەیوب حەبیب ئەڵێ سوپاس بۆ ماندووبنی کاکە ڕێباز وەڵا من یەک شتم بە خەیاڵە هەو چاخانەکەتان چۆڵ دیارە کریان لەسەر زیاکردن زانی کری ئەو چایخانانە ئەوەی مامە سەڵاحی چایخانەی مەڵکەنی لە 35 هزار ویان کرۆ بە 250 هزار ئەی باشە چی بکەن فەقیرەوە مەگەر چا زیا بکەن چا بکەن بە هزار دیناری سێ چاین بە 250 وەڵا باشە ڕۆین ئەگەر ئەو بڕێ پلاسەکەن ئەرزانترین چایخانەمانەیە کاکە یا شوێنەکەمان بگوێزینەوە. باشە قەینە. جارێ ڕەمەزانە چی ناولا ئەگەر زانیمان وای گوێزینەوە. جاری بیگوێزینەوە شوێنەکەمان. وەڵا ئێمەش کاکە هەموو جارێک کە بەرنامە ئەکەین زۆر وەزعمان خراپە بەڵام ئیتر ژیان من شتان پێشکەشەکەم دوای بە ئەدنا بەیەکەوە دووقۆڵیتان هەیە ئەبێ وەستاکەش بێ خۆی خۆی قانونی بەرنامەی وایە بەڵام دوای قۆریاتەکە نازم من خۆم حەزم لە سەبا بوو ئاریش دوای قۆریاتەکە سەبا وت ئەی کەوابێت چیمان هەیە ئەو نەمزانی خورشیدی وتووە خورشیدیمان بۆ خۆتان چیتان ئامادە کردووە کاکە ڕەزا خاوەنی بەرنامە گوشتمان دەمانە ئامادە نەبوو شتی ترمان دان بەس کێشەمان هەموو شتە چیتان ئامادەیە ئێمە زۆر ئامادەیە خۆشحاڵ کاکە سەلام زۆر کاکمان نەیوێت. بەس مامە ڕەزا زانێ زیاتر. با شتێک بە هەندێک لە من تەبەن ڕێزمێ بۆ هەموو هونەرمەندانی گۆرانی بێژ بەس ئەو هونەرمەندانەی کە live موزیکەکەن پێویست ناکا ئامادەکاری بکەن یان پرۆڤە بکەن بۆ بەرنامەکان. دایمە شتیان پێ. دایمەن حازرە. وەڵا وایە. ئەمە شتێکی واقعە بۆ نمونە هەندێ گۆرانیبێژ هونەرمەندی باش چاک کە بانگەکەی لەبەروی live موزیک ناکا سەیرەکەی بۆ نمونە ڕۆژێک تەمرینەکە ئەڵە با بێم ڕۆژە پێوە تەمرین بکەم و خۆی ئامادەکات. سەعاتێ دوو سەعاتیش پێش وەخت یەت بۆ بەرنامەکە هەر دیسانەوە پرۆڤە ئەکاتەوە ئەمە ئەویش حەقی خۆیەتی بەڵام لەبەرەوەی ناچێت live ەکان بکە. کاکە حەمەش یەکێکە لەوانەی کە شەوە ئاهەنگەکان ئەکا بەڕاستی تێگەی کاکە سەلام ماشەڵا دایمە ئامادەیە. ئەبێ ئامادەکاری دایمەن تیابێ لەبەر من پێ ناڵم چی بڵێ چی حازرە ئەوش زۆر هەیە. ئێستا لەگەڵ live ەکان تا چۆنی؟ وەڵای باشین. هەیە. بینیە وازمان لێ بێن ئای بینیە. ئایبینی ئیشەڵا. لەگەڵ کاک سەلام زۆر زە هەفتەی دوو شەو بەیەکەوەین شەوانە. ئیشاڵا ئیشا سەرکەوتوو. تا چی بڵێم دەم کەم وازای چی ئەڵێم. شارەزاین بەیەکەوە. مامۆستا سەلام زیاتریش لەگەڵ کاکە ڕەعد بەغدادی دەرچوونیان هەیە. مەیسە ما هەر بەیەکەوەین ماوەی فەترەیەک زۆرە. دەرچوونیان هەیە مسەلەحەیە. خۆی کاک سەلامیش کەسێکی بەتوانا و ئوستازێکی زۆر باشە و زۆر زیرەکە. ئەی کاکە تۆ ئۆرگەکەت دۆزیەوە؟ یار فۆتا. ئۆرگێکی فۆتا فەقیرە منیش. پیاوی تۆ وەرە پانزە وەرقە تەدین واز لەو وەزعە بێنە. وەڵا ئۆرگێکی فۆتا بەداخەوە. ساوی خۆشی نییە. بەڵێ زم. سەرکەوتوو بی ئیشەڵا. وەڵا کاکە ڕەزا ئەم جارە کەس لە نیە قسەی خۆشە بۆ بکات تۆ بەس باسی شرینقە و کرد من نوکتەیەکم بیرەکەوێتەوە ئەحمەد جۆڵای هونەرمەند بۆی گێڕامەوە ئەحمە و قسەی خۆشە وتی ئەو سەردەمانی خەڵکی ناوچەیەکی دوورە دەست ینی مناڵێک تەمەنی بووە بە حەو ساڵ باوکی قەت لەگە خۆی نەیهێناوە بۆ شار و شتانە بەس هەمیشە بیستوێتی وتێتی کەباب زۆر خۆشە ئەیتر یەک هەفتە بۆ بیانی باوکی تۆ هەر وتێتی کەباب من وتێتی تۆ کەباب بینی وتێتی نا باسی هەر بمبەی بۆ سلێمانی کەباب بوو یڵا باوکی هێنا بوو نەیکردوە بە خراپەتی کە هێنایەتی بۆ شار کردووی بۆ کۆڵانەی وەرا لای بازاری مەسخەکە لای مزەمیدەکە یەک دەرزی لیا بوو تۆ کەبابە شرینقەکەی تۆ وتی ئێستا نییە تا ماوەڵێ تۆ بەخ کەباب ناخۆم ئەڵێ عەمری بۆ بە 50 ساڵە کەباب ببێ. ئێمە لەگەڵ چەند برادەرێکە لە شوێنێ بووین کاک فواد بە فواد محەممەی گۆرانی بێژ بەڵە بەڵە فواد کە بە ئەنەلی مەشهورە فوادی برادەرمان هەر لەگەڵ ئەوانەیە بوون و کاک ئاری فەوزی بوو مجموعی برادری تر بوون کاک ڕۆزیارانی برام بوو ناوی برادەرەکەی ترمان ناڵێن کە دایکی ئەمری خۆی کرد و تەلەفۆنیان بۆ کردین چکەوتی ناوم مەڵێ تەلەفۆنیان بۆ کردین وتیان کاکە وڵا ئەوە لە خەستەخانەکەی سەرچنار ئەوەی کۆرۆناگە دایکی ئەمری خۆی کردبوو کاکەوە دایکی فلان ئەمری خۆی کردو و هەمومان ڕۆشتین چون بۆیە تەوان لە شوێنیش کەەوە ڕۆشتین بۆیە هەمووی دەمامیشی بەست بوو کاک ئاریش پیاوەتی کرد تەلەفۆنیەکە بۆ برادران بۆ ئەم بۆ ئەوەی و دایکی و برادرەمان ئەمری خوای کردووە باشە ئەو برادرش هاتبوو ئەگریاوەمانە و تەوان ناخۆشە دایک مردن شتێکی قورسە لەو کاتای هەموومان ئاوا کۆ بووینەتەوە لە دەوری برادرە کە دایکی مردووە کاگاری تەلەفۆنەکە بۆ کاک برایمی قەندیل باشە وتی کاکە ئاری تۆزە سریع قسەکە جا بە تەلەفۆنیش وتی کاکە ئەوە دایکی فلان ئەمری خۆی کردووە و لە خەستەخانە و ئێمە لەوین لە خەستەخانە ئەویش تێ نەگەیشتی دایشی ئەو چیەکە لە کتێبخانە یەکسەر ئەم بەلەسە بتی کاکە بەرجی تێگرنەوە بێ تاقەتی نییە بەرجی تێگرنەوە لەگەڵ برادێک عازف لەگەڵ عازفی ژێنیا چوین بۆ حەفلەی دە پ ساڵ بێستە بۆ حەفلەی زەواج دەچوین تو کەس یەکێن سێ ناوسیار کەزانم جیاز مۆسیقا و شتەیە بۆ حەفلا ڕووی مە فرقەیە سەماعی تێ چوار پێنج گەشتێن سەیتەرە ڕێ هەولێر بوو سێرە ناو سیارەکەی کرد وەرگە و جیازە و مەوەی دیارە براکەی مامەی ئاگرین ئەسویە کرد ئاگرین بەڵێ. سەباح سەباح شۆفێریەکەمش لە تەنیشت دانیشتبوو ئاسایش گوتی ئەوە چی ئەوانە چی وەڵا چیە شەکەراتە چی نەیفرۆشین وتی شەکەراتیش پێم ئەوتی ئەوت بینی ئازای جیاز مۆسیقایە ئەوە چی و وەڵا شەکەراتە چی نەیفرۆشین هەتا چی بڵێ ئەمە ڕێک بەزمەکەی خیامێکە بۆ لە هەڵەبجە زۆر خۆشەویستی خەڵکی هەڵەبجە بووە هین بووە مەسان لەم کەسانی کە بەخشراون زۆر زۆر بیانی بە باشی گرتووە تێتی هەرە بێ بێم لەگەڵ تا بۆ سلێمانی کاتی ڕژێمی بەعس بووە تێتی ڕۆڵە و گرنوتە تێتی کاکە بمخەرە جوێنێکە بڵێ ئاسنە باشیشی دەتاوە ئەڵێ هەرچێک پێشی بزان سایتەرەکاری بەخشن نەزانم هەیە ئەخاتە ناو جوێنێکەوەی خاتە پشتی سیارەکەەوە ئەوە لەور بانگەکەش بۆی تۆزە بەرنامەکەتان تا دەست پێکاتەوە بامەشتان بۆ بگێڕمەوە وەڵا کاگەنە سایتەرەکە کابرای سایتەرە کێشەی بە جوێنەکە لە شن و های خۆی لە ژێرەڵە دنگ دنگ یعنی ئاسنم وی بڵە حەدی ئەوژەڵە حەدیث حەدیث. تەلەفۆن دێ بۆ ژمارە وەڵا قوربان جان ژمارەکانمان تەلەفۆنمان زۆر بەێزان لە ڕاستەخۆشیان بەس ئاری فۆزی بۆی نووسیوین ئەو دیارە جوێنی نوکتەکەش بوو ئەڵە و چایچی ئیفلاستان پێکا سێ چا بابە هەزار ئەڵە کری ئەڵە کری دنیای کری مڵکوانەیەک دنیا گران بوو. هەزاریان 250 سێ چا 250 ئەمان لێرە کاکە ئێمە چا لە هەموو دوانزەین شوێنە بە گران بووە ئەمان چوو هەرزانیان کردووە ئینجا کاکە حەمەجان لێو ناشارمەوە بازاری هونەرمەندان بەڕاستی خۆیان هەریشیان نییە ئێستا من زۆر جار نوکتەیە لە بەینی خۆمانە ڕۆژی وای دوکانەکەم بیرەچێ دایخەم برادەران کاکە وریا بە شتێک لێ دزرێڵم خۆم لە بەیانیەوە لێرەم تەیارێکیم نەفرۆشت ئێستا کابرای ئەوەنە بێ عەقڵ بێ شتێ بزێ لە کوێی فرۆشێ ئەی با بۆ کوێ؟ خۆی بەوە لە ئەری بەخوا بە دیناری لێی ناکڕێ بە بۆ بۆ لای ئیبراهیمی قەندیل هەر نایکڕێ بۆ چیەتی بۆ چیەتی خۆی بەخوا زیایە. بیرمە چێ ئەچم تا بازاڕ و بیرمە چێ دوکانەکەم داخستووە پێ لێتان ناشارم. ئەمەوێ لێرەوە کاک جەزا جان زۆر سوپاسی کاکە عادل غەریب بکەم هاوڕێ خۆشەویستمان زۆر جار ئەو کارمانە بۆم بەناوە. ناسراوە بە کاکە عادلی بێریڤان. ڕێزمان لێ چاوی ماچ. بەڕاستی یەک ڕۆژ چووم بۆ لای بۆ ئۆرژێک دەستی نەنا بەر ڕوومانەوە دەردی کابرا سایزەرمان لێ بڕابوو. بەخوا یەک ڕۆژ نییە زۆر جار ئەو کارمانە. چوار پێنج دانەی لێ کامە کامە ئەبەن بە ئیسراحەتی خۆتان وتمان وەرە کاگاری کامە حەزەکەی ئەوە بێنە بۆ ناو. بەڕاستی سوپاسی کردن لەبەری کەوت پێشەوەی من بڵێم بۆ بەرنامە وتی بۆ بەرنامەکەی خۆتە وتم بەڵێ وتی ئەو کامە. کاکە ڕەزا گیان ئاخر زانم من سوپاس دەکەم بەس ئەوە کاک عادل با لێرەوە سەیری بکەم نۆکو بشم بینەوە زانیوێتی بۆ من نی ئەبێ ئەبێ بیات خۆ ئەزانی چی بەس زمان زۆر لەگە عادلە. من تا ئەو دیوەشم. باشە. بەڵێ ماساوە. ماڵەمان هاتوو چایەکی تریش دەبەین. واللە. ئەو بۆیە جاری بێشوێ چاخانەکە چۆڵە. جاری بێش. رادیۆکەم بیرچوو بیکوژێنمەوە. کاکە رادیۆکە بکوژێنەوە بەرنامەکە دەست پێ کردن. دلیڤەریان کردو دژێ دلیڤەری کرد. وەڵای کاکە حەمە وەزارەتی ناوخۆ لەو دیوە ئەبێ چایەکی تریش دەبەین. کاکە حەمە تۆفیقەی چایەکی جاری بێشوو لێرە نەبوو. ئەوەی کوژێنمەوە. زوو زوو لە کۆمێنتا بۆیە نووسین ماڵەوە یعنی هی بەرنامەکە چۆڵە. مابوو بۆ چۆڵە یعنی لەبەرەی تۆفیقەی لێ نییە چۆڵە. بەهەرحاڵ کاکە ڕەزا گیان بانگەکەش کرد تەواو بوو. ئێمە ڕێزمان لە مانگی ئێمە لە بانگی چاوەڕێی پیرۆز بێت. دەنگی ئەم پیاوە و دەستی ئەو پیاوەکەین. کاک سەلام مەقامێکی ئاوشار ئەڵێم ئەی دوایی جان، ئەی جان. گۆرانیی نورە چۆر دەمێکە لە من دووری دەبۆ بوو. بەڵێ. دەمێکە لە من بیکە فادیس، دووری فادیس. دەبۆ. ئەی خۆش. سامبا. دەمێکە لە من هەی دە دەی دەم هەی دە دەی دەم هەی دە دەی ئەرەی یارەی ئەرەی یار. شادم گەر یەزدان شادم گەر یەزدان. شادم گەر یەزدان ناشادم مەکە چاوەڕوان چاوەڕوان دەستی بەدکار مەکە. شادم گەر یەزدان ناشادم مەکە چاوەڕوان دەستی بەدکار مەکە. شادم گەر بمرم قوربان لە پێناوی تۆ. شادم گەر بمرم قوربان. شادم گەر بمرم لە پێناوی تۆ. گەر لە ڕەحمەتی بێبەشمەکە و بێبەشمەکە. ئەمە نەمان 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 دادەی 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 دادەی. دەمێکە لە من دووری دەبۆ بۆ دەمێکە لە من دووری دەبۆ بۆ. حەزەکەم لەگەڵ تا بم نەک بە درۆ نەک بە درۆ. دەمێکا لە من دووری دەبۆ بۆ دەمێکا لە من دووری دەبۆ بۆ. حەزەکەم لەگەڵ تا بم نەک بە درۆ نەک بە درۆ. چەند جوانە و چاوی کاڵی ئەبرۆی ڕەشی خەیاڵی چەند جوانە چاوی کاڵی ئەبرۆی ڕەشی خەیاڵی وەختە شێت و شەیدا بێ بۆ کچی 14 ساڵی وەختە شێت و شەیدا بێ ناپرسی بۆ لە حاڵ دەبۆ بۆ دەمێکا لە من دووری دەبۆ بۆ دەمێکا لە من دووری دەبۆ بۆ. حەزەکەم لەگەڵ تا بم نەک بە درۆ نەک بە درۆ. چەند جوانە چاوی خشتی بەکلێ سوبحانی ڕشتی چەند جوانە چاوی خشتی بەکلێ سوبحانی ڕشتی ئەو دەمای کەیفم خۆشە دانیشم لە تانیشتی ئەو دەمای کەیفم سازە دانیشم لە تانیشتی دەبۆ بۆ دەمێکا لە من دووری دەبۆ بۆ دەمێکا لە من دووری دەبۆ بۆ. حەزەکەم لەگەڵ تا بم نەک بە درۆ نەک بە درۆ. ئێستا بزانم چانێکی بەقەی وڵا گەرمێکی هەستە بزانم چانێکی بەقەی وڵا گەرمێکی مێخگبان و گۆبار و لە ناو چیژانە سارۆ. هەرێ خاڵێ لەسەر گۆناتە دایم دڵێم لالاتە خاڵێ لەسەر ڕوومەتی دایم مەیلم لایەتی تۆ ملکە و تۆ ملکە پێش و ئەورینە ملکە من دەمدێنم خۆشلکە. سەربان و لە بنبان لەسەر خانی لە کۆڵان هەموو گەنجی لاوی دێ چاوەڕوانن کەومل بێ. هەی لە سەربان و لە بنبان لەسەر خانی لە کۆڵان هەموو گەنجی لاوی دێ چاوەڕوانن کەومل دێ. هەرێ خاڵێ لەسەر ڕوومەتی دایم دڵێم لایەتی خاڵێ لەسەر گۆناتە دایم دڵێم لالاتە تۆ ملکە و تۆ ملکە پێش و ئەوری لە ملکە من دەمدێنم خۆشمکە. ئای هەخاوارەوە. دەمو دەستان خۆش. بەخێر بێنەوەی خۆ. زۆر خۆش. کاکە چامان بنێ باوکە. تۆفیقە. تۆفیقە وەکو بزانن. لەگەڵ وەستا وەستای خۆتە وەستا ڕەزایە لەگەڵ من ئەو پرسیارم بۆ کاکە حەمەشە بە بۆنی ئەو بارودۆخە نەهاموارەوە ئەوەنە خەڵک چاوەڕێی کارتی پارەی معاشەکات و کارتەکەش نەگەیشتوە جارانیان و لاستیکی پارەکە گەیشت خەڵک دڵی خۆش بوو لاستیکەکە یاد لە پێش پێیان خۆش بوو. بەڵام ئێستا کارتەکە نەگەیشتوە تۆ بڵێ تەبع نەکرا بێشتا هێشتا ناوەکان ڕاست نەکراونەتەوە لە بۆ ئەی کەی ئیشەڵا چوارینە و- ڕاست دەکرێتەوە بۆ چوارینە و دوای ئەوەش ناوەکان ئەی لە خەڵک پارەی پێ کوردیەوە نیە بۆ عەرەبی. جەژن ئەی بۆ ڕەمەزان قوڕی چۆ بکا بەسەری خۆی خۆی ئەوەش زۆر تاوە لەبەرەوەی هەندێ ناو هەیە دووبارە بێ لەوانەیە. ئەزانی بۆ پرسیارم کرد یعنی من هەستەکەم ئێوە ئەچنە live موزیک ئێوە ئەچنە شوێنان خەڵک ئێمەم بەرنامانە بە زۆر دەرخوادی خەڵکین وەڵی خەڵک ئیشتیهای نەماوە بۆ هونەر بۆ گۆرانی خەڵک دڵی پڕە شوێنەکان چۆڵ بوو چۆڵ ینی هەست ناکەی خەڵک زۆری شوێن چۆڵە، هەر لەبەر بەڵام پارەش هەندێک نەبێ دڵی شتی خۆش تر دێ هەیە. یعنی نازم تێناگەم چی بێ. یعنی هەندێک کات بۆ هەرچەنە ئێمە باس لە سیاست سێ ناکەین باسی سیاسەت باسی لە بەڵام دڵخۆشی هەندێک کات دڵناخۆشی هەندێک کەم. کات بەرپرسێک بە خۆی و دە سەیارەی حیمایەکانی ئەوانەیە بەلای قەشقۆڵیە ئەڕوا لە سەیتەرەکە ئەبینێ یانی دوێنێ بۆ نمونە هەر دوێنێ تێگەی لە سەی لەو سەیتەری تاسوجە ڕێگە نییە چوار ڕی سەیارە ئەڵە قەیران نییە گەر ئەمە ئەمە ئەگەرێکی شلوێ گۆشیش بکڕن زین چەنەکە کاکە شلوێ گۆشت 22000 ئێستا کاک 25 خور ئەخە خۆ من حەزم کرد ئەوە پێ بڵێم زۆر جار وامان پێ عالمێکا بۆ تۆڵی پارەم پێ نییە ئەی پاری بەنزینە ئەی ئەم هەشت مناڵێ پێیە ها کاکە ئەی ئەمە ناکرێ یانی کەواتە ئەو بەرپرسە کە بەوێ ئەڕوا باوەڕ بە من و تۆ ناکە. مامە مامە وەڵا باوەڕ ناکەم. هەتا پێشی بکرێت دەنوکمان لێ. خۆ من ئێستا ویستم خۆشمانەوە بڵێم کاکە حەمە گیانیش قسە ئەفەرموێ ناکرێ ئێمە هەموو شتێکی زەربی سفر بکەین بەڕاستی ئێستا بەم حاڵەی خۆمانەوە کە چەند ناڕازین بەڵێ. ئێستاش لە تورکیا خۆشتر ئەژین لە وڵاتەکانی لە ئێران خۆشتر ئەژین لە دراوسێکانمان خۆ لە سووریا خۆشتر ئەژین کەوان دەوڵەتن ئێمە دەوڵەتیش نین یعنی ئێشتا هەر باشین بەڵام ئێمە مەبەستم چی خەڵک بەم شێوەی خۆی نەبینیوە لەو قەیرانە ناخۆشە ئەی چۆن بژی یەخە وەڵی ئەو خەڵکە ئێمە ڕاهاتوین ینی بۆ نمونە لە گرانیەکی ساڵی نەوەتەکانە هیچ شتێک نەبوو بیخۆین بازرگانە بێویژدانەکان ئاردەکە ئەچون گەچیان تێکرد هەردی نوش ئەی ڕۆنەکە بیری نایە بنەوەی بنەوەی پەتاتە بوو بنەکەی پەتاتە بوو سەرەوەی ڕۆن بوو کیلۆیەک ئەگە بە تەنەکە ڕۆنیان فرۆشتایە ژێرەکەی بەردیان تێگە بۆی قورس بێ ئەمانە خەڵکێک پیایە ڕۆشتون بۆیە زۆر ئێستا باشە کاک لە گەڕەکێکا یەک تەلەفۆن هەبوو ئەم ماڵە داماوە چارەکی وەسێ تا خەتی تێ لەوەش توتەکەی ها لە دەرگایە ئەمە هەر لەسەر خەتە تێگەی ئەوی تەلەفۆن بوات ئەمە تەلەفۆنە بوات یەک سیارە هەبوو لە گەڕەکێکا دوان ئەگەر پێی بووە یعنی شت کراوە بڵێن شت ئەمە کاکە ئالان باشە شکور لە شۆنیش کەش معاشێکی بچووکی هەیە. کورە ئەم بێویژدانەکە لە جارێ بەس لای من لای من ڕۆژانە پارەکەی خۆی وەرەگرێ من پارە لەو وەستە ئەو دوو جارەی کە خۆی نەها و فرۆشتبیەوە بە کاک نەوزاد بە نیوە یعنی بەسە نیوەی بە کاک نەوزاد نیوەی بۆ خۆی ئەمە لێی مەترسن. ئاخر ئەوە معامەلەیەکی بچکۆلەیە وەسا ڕەزا. جا بزا پیاوی شیشێ بێ. ئا ئا. ئاخە باشە قەی ناکا ئێستا ئەگەر تۆ داوا لە یەکێ بکەی بڵێی لە جێگەی من بڕۆ لەوانەیە ئەو کەسە پارە لە من نەسەنێ وەنیە؟ بڵێ بە یارمەتی هاتووم بەڵام تۆ نا بەخوا وەسا ڕەزا من قبوڵی ناکەم. وەڵا قوربانم جاربەجارێ بەخشیش وەرەگرێ لە برادەران ئەوەیە مەوزوعەکە. من ئاگام لێیە تۆ ئاگات لێ نیە لە ژێرەوە بۆ یەکەم بە ژێر ژێر پیاڵەکان. لە من موستەفیدترە بوو. دڵنیابە دڵنیا ها سەیری کە بە سەیرکردنەکە دیارە. زانی چی وەسا ئەو مەوزوعە بۆ ناگۆڕن ئەو مەوزوعە بگۆڕن. سەیرێکی گوناه دیارە. وەڵی گۆرانی سەڵاح دارم ئەگەر بکەین بە سەیرێ ناگۆڕێ. کاک محەمەد زۆر گوناحم. وەڵا گوناحە باوکم. بەخوا زۆر گوناحم. بە جلەکانیان دیارە. وەڵا ئەڵێ عەریزەیەکمان بەرەوەی چامان ببێنە کاک کاکە چا بۆ کاک. کاکە ئەیهێنم بەسەر چاو بەڵام ئێوە زانی چی گەرمە. 250 لامانە سێ چای تر بێنە بێتە 500 ڕاستەکە. بەرنامەکەش چەندە من پێشەنگیش پارە وەرناگرم. پارە لە هونەرمەندان وەرناگرین. ئەم یەک عاز ئەم یەک شیشەیە بە دەستی وەری ناگرێ بیکەی بە جیفانی. ئەزانی چی چاکە چاکەم دانا بە عەکسەوە دایەنێم. بۆی نێ دوای بیکەی بە جیفانی. ئاگا لەو گیرفانە بێ حەقە نێ بەس. ئاخر یەک شتیکە هەیە کاکە گیرفانی ئەم پیاوەڵی چاڵی شەیتانە خۆ پڕ نابێ. مستحیلە. گیرفانە بەسی پڕ بێ کاکە. پڕ نەبێ. ئەم وەکو حەمە دەمبڵ وایە گیرفانی دوو پشی تێیە ئەو دوو پشکە ڕەشەی تێیە. بەخوا کاک جەزا خۆ هەموو شتێ پارە نییە. بەڵام بەخوا پارەش خۆشەویستە. بەس ژیان بە پارە چێ. هەر هەموو هەموو کەسێکە لە بەس ماڵەوە تۆفیقە من بۆ پارە پایەکردن وەستا تۆش بە شاری بۆیە دووسێ جەنای حەمە دەم بڵمێنە هەرچێ بکەم حەقی خۆم ناکەمەوە لە سێ بەرنامەی بەزمی بەزموانەیە زۆری حەشر بە من کردوە لەمە گەیان و جەزای ساس لەناو بەرنامەیە بەڵێ لەناو بەزمی بەزمە ئەو مەجبورە دانیشتوە ئەو حەمە دەمبڵەش وایە جیفای دوو پشی تیایە با بزانن. حەمە دەمبڵ یەک داوەتی بۆ کردم لە ماڵەوە ماڵی خۆیان. نەسرین خان شفتەی بۆ کردبووم. خۆم شفتەک خۆم شفتەکە من باوەڕ ناکە ئێ باش باش سفرەیەکی زۆر جوان باشە وەڵا کە تەلەفۆنیان گوتیان کاکە کەی وتم ئەی ماسیتان داوا کردووە ماسی تێگەی کە چووم دوو ماسی گەورەش لەسەر سفرەکە بوو بێ لە شفتە و تەرتیبات و تر زۆر بە جوانی کراوە ئێمەش ئاوا بە خێزانی چوین کە سێرەکەم حەمە دەمڵ بۆ خۆی لەولا ئاوا دانیشتوو نایەتە سەر سفرەکە ئەڵێم بۆ نایە ئەڵێ دڵم خەریکە تەقێ ئەو مەسرەفە لەبەر ئەو مەسرەفەکە وەکو بەزمی ماسیەکەی بە زۆرێ نامە سەر سفرەکە. وەکو بەزمی ماسیەکەی عامر تاقانی لێ عامری و نەمەتخوا پێیان وەرە لە دەباشان دانیشتوین جەوێکی زۆر خۆش بە ماسیەوە وەڵاویش لە خۆشی ماسیەکە ڕێک تەکسیش گرت بوو کە چوو بۆ قوتوی ماسیشی لانیان دانابوو باوکە ڕەپارەی تەکسیەکە بەشی قوتوی ماسی بە 1500 ئەوە دوو برادەر دوو برادەر عازم وەرگێک و گۆرانی بێژێ لە تاوک داوت بوون لە حەفلە ڕفیقێکیان وتی بەخوا یارە ناڕۆن داوت ماسین تیکا کاڕوین ڕێمان دوورەوەش درەنگە مەغریب وتی بەخوا ناڕۆن یارە ماسی یارە ماسی نەخۆ ناڕۆن ماسی ماسی وەڵا ماینەوە خۆمان حازر چوینە ماڵێ سێرگە ناو تاوەی ماسی هێنێت مامە چییە؟ توی مەت ڕاگە تۆ سێ ساعتم بۆ ماسی دوو ماسی قوتووە کەم نەمن ماسی بە سێزە بۆ بڕۆم 25 بم دوو ماسی دوو قوتی ماسی کڕی بووانی کرد ڕوتەوە ماسیە بەس نەما خۆ ڕزای ڕۆیشتین بەزمەکە ئامرە ناوی ماسی لێ هاتووە ئەوتی من و ماسی و ماسیە تەواو ماسی قوتی بۆیان کرد 3000 وتی بۆ 25 وەستا تۆڵی لە گۆرانیەکانی کاکە حەمەیاش سەڵادا و دەیتیانە بێ ڕاوەستاوە دەبێت خزمەت ئای باوکە ڕەچەند خۆشە گۆرانی ڕاوەستاوە لەو بانە کاکە بێ بەشمان مەکە کاتی خۆی وتوتە بۆ من وتومە لە خزمەتان. باوکە لەو لەو چای چیە؟ مامۆستا سەلام گیان ئەچینە لای ئەچینە لای گۆرانی نوشی گیانە بێ براکەم. سلام بە حیجازەوە لا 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 بە بەیان دەچینە حیجاز. خۆم ئەو چای کەو برد؟ قەتار خاوکەر. ئای هەوە قەتار خاوکەرە بێ زۆر نیعمەتە. لە هەموو بەرنامەکان بۆم وتووی. ئەرە بەخوا. ئارێ گوڕەگای ئارێ ئارێ ئای. ئارە گورەگای ئاری ئاری ئای داخی دای لەیلەکەم کەسمای ڕۆ ئارە گورەگای هەر کەسێ ژێ قوربان غەریبی خاسن ئەوەش لەی جملەی کەسمای ئەویش لەی جملەی خوانە ناسەوەی وەی وەی ئازیزەی قیبلەکەم کەسمە ڕۆ ڕۆ ڕۆ. غەریب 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 دیارە. جێگەی غەریبی قوربان جێگای غەریبی. جێگەی غەریبی کاک تەزاو کۆچ و کەلاران. غەریب غەریب غەریبی شاران کاری پێی کردم قوربان لە گیان بێزارە ڕۆ ئەمە نەما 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 دەخی کەسم با من بمرم کاک ڕەزا تۆ نەمری ڕۆ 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 ڕاوەستاوە لەو بانە دەسی لە کامەردانە ڕاوەستاوە لەو بانە دەسی لە کامەردانە دەسی لە کامەردانە ئەڵێی کچە سوڵتانە دەشیە ڕێز بەڕانی باریکە و ناشمیلانە عەمرەکەم چاوەکەم تەگبیرا و بۆ تۆ یەکەم ئەگەر بۆ خۆت ڕازی بی من سەر گوڵمەت ماچە ئاخ ئەگەر دایکت ڕازی بێ من باوکت دەرمان خوارەکەم. مامۆستا ڕەزا گیان. ئەرێ من دوور و تۆ دوور جوانە گەن بەر دوور کوانووی ئەرێ من دوور و تۆ دوور جوانە گەن هەر دوور کوانووی ئەرێ خودا دەیزانێ لەیلەکەم بوویە ماجووری ئەرێ خودا دەیزانێ جوانە گەن بوویە ماجووری عەمرەکەم چاوەکەم تەگبیرە تۆی دەکەم ئەگەر بۆ خۆت ڕازی بی من سەر گوڵمان ماچەکەم ئەگەر دایکی ڕازی بێ هەی لە خۆمت مارە دەکەم. هەرێ سلێمانی خۆشە وەڵا قەسر و دوکانی ئەرێ سلێمانی خۆشە وەڵا قەسر و دوکانی سەرچێنار وەڵا عەزر و بایە ئاخ وەڵا لەگەڵ سەرچێنار گیانەکەم عەزر و بەیانی. عەمرەکەم چاوەکەم تەگبیرە من بە تۆی دەکەم ئەگەر بۆ خۆت ڕازی بی هەی لە خۆمت مارە دەکەم ئەگەر دایکی ڕازی بێ جا گولەی دەرمان خوار دەکەم. لابلا بلای عالیاوە 32 سوار هات هۆ لاڕێوە لا بلا. هاتووە و لاڕێوە نەغمەی ئەو یارەی ها پێوایە سەرمەڵا پاڵم دا پێوایە سەرمەڵا پاڵم دا پێوایە. هەرێ بە باڵای بەرزت نازەنین بە سینای تەیرت هەرێ بە باڵای بەرزت گیانەکە بە سینای تەیرت هەرێ مەگار ئێواران ئەی هەوار تێر بێ کام سەیرێت نازەنین تێر بێ کەم سەیرێت وەی بەهارە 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 بەهار و شاد و خۆشی وەی بەهار و شاد و خۆشی ئەرێ بمدایە ئەرێ ماچێ پێشی شادی بنۆشی وەی پێشی خۆشی بنۆشی ئەرێ بمدارێ ماچێ پێشی شادی بنۆشی پێشی خۆشی بنۆشی. ئەرێ دڵێم دا بە تۆ گیانەکەم وامزانی ماردی ئەیەوان وامزانی ماردی ئەرێ نەمزانی بۆ من ئەی کچێ هەر ئاخ و داردی ئەی کچێ هەر ئاخ و داردی وەی بەهارە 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 وەی بەهار و شادی خۆشی وەی بەهار و شادی خۆشی ئەرێ مندارێ ماچێ وەی پێکی خۆشی بنۆشی وەی پێکی شادی بنۆشی. خۆش بەخێر بێنەوە مامۆستا سەلام دەست و چاو. یعنی ئەمڕۆ زەرەرم نەکە پێش وەستا لێرە بوو. نانە زۆر باش و بەخوا بەڕاستی ئەوە تا کاکە سیوێلی جەمال عەزیز لە دانیمارک ئەڵێ دەست و چاوتان خۆش بێت مامە جای ساز کەریم سلێمانی و کاکە ڕەزا چاوڕەش و میوانەکان دوسێ جار نووسێتی بژیت دیلمان خەسرە و کاکە دیلمانی پێشکەشکاری بەتوانای کەناڵی سلێمانی و دەربژینی بۆ نووسیون دەستان خۆش بێ مامۆستا ئەڤان وەڵی دڵم پڕ بوو کە کۆمێنتەکەی تۆم خوێنەوە کاکە حەمەجان بە یەک کەساسی باسی غەریبی کرد و گۆرانی پێش و مەقامەکە غەریبی شاران بۆ بە بەشم وەڵا ئەویش لە غوربەتە و بەڕاستی غەریبی ناخۆش. بەڕاستی ناخۆش ئێمە لێرەوە سڵاو ڕێزمان هەیە بۆ هەموو بینەران و بیسەران و دایمەن ئەو ئەو ئازیزانی تاراوگە ڕێزمان کە ئێمە هەموو کات لە خزمەتی بەڕێز خۆشەویست سابین و هونەرمەندانیش پێویست ناکانی زۆر کات بەڕاستی ئێمە خۆمە تەلەفۆنەکەین بۆ هونەرمەندان میوانداریان بۆکن ئەوانیش ئەمە ماڵی خۆیانە ماڵی ئەتوانن خۆیان پێناڵی کەس نییە کەس خاوەنی نییە با بزانن بەڵێ بەڵێ ئەمە بەرنمەیەکی تایبەت بە هونەرمەندانە هەر هونەرمەندێک با ئەو قسێشکەم بەباشی هەر هونەرمەندێک لە خۆی ڕابینێ ڕاستەوخۆ لێرە لەگەڵ ئەو بینەر و بیسەرانەیا بێ ئێمە پێشوازی لێکەین و خێنە سەر سەر و سەرچاومان و سڵاومان هەیە بۆ هەموو دانیشتوانی تاورگا تاراوگە. جەلا گۆڵی لێ نیە قەینە مەترس خۆش خۆش جەلای لێ وڵای کردووە ئەکرد بە نوکتە بۆ زاری چایشی بۆ بێنە کاکە تۆفیقە چا بێرە کاکە من ئەو کۆپلێم لەگەڵ جەناب وت کاک جەزا و ئەڕۆڵا حەزمان کرد ئەکوان گۆرانی دوو قۆڵی گۆرانی دوو قۆڵی لین و ئێمە گەورە بە شرینقەوە هاتوین دوای ئەوە گەورە بین من بگرا پێم وتی حەزم کرد ئەتەسم شرێقەکەی مشکە بابوو بێ. کاکە ئەوە شەوێکیان کاکە ڕعد خنیعمەتی ئەو دەست ناکەی مەقامات و شت بڵێ قەینا شادی ژەڵێ بەڵام. ڕعد بەغدادی شەوێکیان تەلەفۆنی بۆ کردم وتی وەرە بۆ مانقەل کە چووم لەگەڵ کاکە سەلامان دانیشتبوون وەڵای تر درەنگ بوو قاعەکە کەسی تیا نەما تێگەی خۆمان دانیشتوانە من خوا حافزون لەم پیاوانەکە. تەبەن بەردەمی ستێژەکە کە سەر ئەکەویتەوە بۆ ئی مەنقەل قەدەمەیشی ئاوای تایە زۆر کەس لەوێ ئەکەوێ زۆر کەس ئەکەوێ ینی هەتا بە تەختەیەکیش حەلەکرێ خوازیێنە لەوان کرد دەسەجلی کوردیم لە برای زۆر باشی بۆی باش بوو کەسی لێ نەبوو بەس شاگردەکانی لێ هەر ڕێک ڕۆشتم نەمزانی بۆ خوارەوە هەر قاچم دارا و کەوتمە سەر چۆک ها وەک سەر خۆشوانە بۆ قاتی خوارەوە نا هەر ڕێک کەوتمە سەر چۆک دوو شاگریش لەبەر دەما بوو ئاوا هەستامەوە بە تووڕەیی کە ئاو ڕمایەوە ئەما سەیرانە کردم زۆرم پێ ناخۆش بوو. شاگردەکان ئاوا هەستام و یەکیان ئاوا تۆزێک چووە دواوە وەی زانی شتێک انفعالەکەی تەواو. کاکە و شتێکی بخەنە سەر بە ئەو خەڵکە نەکەوێ ئاوا. زۆر بە هێواشی پێ بە نەرمیش چوومە دەرەوانە تەلەفۆنێکم وەرگرتم ئەرێ ئاگاتان لە من بوو کەوتم دیان ناگام ئەرێ نەوتم سەیرانە کردم بۆی نێغە لە دەست کورسات لەگەڵ حەمیدی کەمان بەرنامەیەکمان کرد ڕۆژێکی نوێ بەیانی کە هاتمە دەرو جامەکەوانە پاک بوو نەمزانی داخراوە. هەر ڕۆشتم زرم لێ گەڕامە دواوە ناوچەم دای بە جامەکەی. تا سێ چوار ڕۆژ ئاوسا بوون. وتی تۆ باش وتی شکر خەیات بە ڕەحمەت وتی لە شوێن خۆی دانیشت. لە جامەکەی دا دانیشت لە شوێن خۆی. کاکە حەمەد سەردەمی بێ گۆرانی بێژی ئێستا ماشەڵا ئەوەنە گۆرانی بێ زۆرە لە جاری وای بڵێم تر لە جمهور لە زۆر ژماردن نە. لە جمهور زۆر زۆر. لە جمهور ئەوەنە بێ گۆرانی بێژ بین. سایەق تاکسیەکەی زۆر خۆشەویستی هەموومانە هاوڕێمانە ناوی کاک نزارە هەر دایمە بێ ناسراوە بە نزارە ڕیشە. کەسمان سیارەمان نەبوو ئەو بە سیارەی بردی نزارە ڕیشە بۆ حەفلە و بۆ ئاهەنگەکان دەنگیشی خۆشە بۆ عەرەبی بەڵام هیچ گۆرانی بێژ نییە لێمان قەوما بوو لە هۆڵی شایی بووین وتمان داوای گۆرانی عەرەبیان نەکرد ئێمە تاقیمان کرد بۆ پێشەوە بەڕەحمەت بێت جەزاقڕگەی گۆرانی عەرەبی وتمان گۆرانی عەرەبیمان بۆ بڵێ هەرە گۆرانی و شلۆنەک عینی شلۆنەک ئەوی کردی ئەرە شلۆنەک ئەرێ ئەرە شلۆنەک عینی شلۆنەک هەر حەیامان چۆ جارە بە هەر حاڵ وتمان نزار گیان هەر چۆنە بێت تۆ شتێکمان بۆ بڵێ. لەبەر خاتی ئێمە کاکە داواکەن و ئێمەش کەسمان لەگەڵ نەبوو هەمووی میللی بوو مەسرەحەکەیان باوەڕتان نەبزانین چەند بەرز بوو لەوانەیە کاک ڕەزا بینی ما بێ شایی لە باڵای زەلامی بەرزتر بوو جمهورەکە لێرە بوون ئەمیش بە حیاتی فێر نەبوو کاوتی یا بە ئەو عالەمە و چەپڵی لێ زۆر چوو بەوەی خۆ بە مایکەواتە پێشەوە کەوتە خوارەوە لە مەسا چووە شتوێ بە خۆی نەبینی جمهورەوەی بکات ڕێک کەوتە خوارەوە سەر ئەوە با یەک شتی کەتان بگێڕمە جاچین لای گۆرانی ساڵی 2006 هۆڵی بوشێ کە ئێستا هۆڵی نوێ خۆمانەمان گرت بۆ سەری ساڵ ڕیکلامان بۆ کرد لە تەلەڤزیۆنەکان ئەوانە ئەو ساڵە مامۆستا میدیا حسین بوو کاک گۆرانی ئینزیبات بوو ڕعد بەغدادی بوو ئاسۆ محەممەد بوو من بووم مامۆستا زایر جەلال بوو وەڵی وازام گۆرانی بیش کەشمان لەگەڵا بوو زۆر بیرم نییە ئێمە قاکەمان گرتبوو بەشی مەشروبەکەی یا بوومانەوە بەشێ بە کاکە نزار ئەم نزاری کاکە من خۆم حەزم لەوەیە ومانە باش کاک ڕێبازیشی لێ بوو کەس داوای مەشروبی نەکرد سەعاتێکی بەسەراچ و کەس داوای مەشروب عالەش هەموو ئەم خێزان هەمووی دانیشتوە فول بوو وەڵا ڕێباز لای ئەو ئیشێکە بە حساب شاگردی ئەو بەخوا ئێشاوە دەستی بەرز کردەوە ئەفەنیەک ئاو دەستی بەرز کردەوە تی ڕێباز ڕاگە بزانە چییە وەڵا هاتەوان وتی دەستی گە بەناو سەوڵا و ئینەکە حازریکە وتی چییە خوا چییە وتی وەڵا ئەڵێ سەلەی خۆڵی لێ نەگبەتی گرتوێتی. ئەنجا ئەم کوڕی ئێری هێنابوو نوری نابوو ملای پاسەکانی بەڵێ نوری ئەوی جگەر چەکە. ئەوەی هێنابوو چوو لە سەرەوە لە من وایە وەستایەکی زۆر زەخمی هێناوە 500 شاگرد 200 300 نەفەر دانیشتووە دووکەڵ یەتە ناوە نازانین چۆن هەلیکە چوومە سەرەوە سەیرەکەم ئەم کابرای خۆی دوو بیرەی دانا مەقەڵی شوێنی داناوە چووە بۆ سەیران دووسێشیش دووجی خسۆتە سەر جارێ بۆ خۆی لێ. کەس داوای نەکردوە دامە هەمەکە جوێ بە خۆی دروست کرد. چیمان ماوە؟ گۆرانی شادە؟ کاکە حەمە بۆ عەرەبیش زۆر چۆن نازانم من زۆر شتێ زانم کوڕ وابزانم بەرنامەکەی مە عەرەبی تایە ئەم چاخانەیە خۆی چاخانەیە و چاخانە نەوەڵا بە هەر کوردێکی خۆمان بڕا بەس بۆ زانیاری خۆمان باش خزمەتانی باشە ئەخ گۆرانی لەگەما بەرنامە چەندمان ماوە بەرنامە شادەکە با تێڵچێش بێ یەک گۆرانی بوو ئەگە تەواو بوو با تێڵچێشێکی زۆر بێ بەدوای ئەکا دوو گۆرانی خۆش و هەڵپەڕکێ شادی زۆر شاد بەس من زۆر زۆر باش نیم ئەگەر کەم و کوڕیم هەبێ بمبورن تۆزێک ئەوە کەواتە مادەم ئەمە دوابڕگەمانە دیارە هیچ جارێ هیچ زیانیاریمان لا نییە کاک جەزا خۆشی دانیشتووە زانیاریمان نایەتێ بۆ هەفتەی ئایندە ئایا لە شەوا بەرنامەکە سازەکەین یاوە خود شەوچەرە دروستەکەین بە ڕۆژ نابێت چاخانە ممنوعە ممنوعە. یاش ئەوەتا خۆشمان هە بە ڕۆژوین هەر نابێ یا ئەوەتا شەوچەرەی شەوانەی چایخانەی گەڕیان دروستەکەین لە شوێنێکیکە هەموو شەوێک ئەو کاتە ئێمە بەڕێزتان ئاگادارەکەینەوانێ دووبارە من سوپاسی کاکە جەزاکەم تا من هاتم فریای ئەم وەزع کەوت و لێرە بوو. کاکە تۆفیقەشەوە هەر و بەخێراتنی میوانەکانیشی کردبوو. زۆر سپاس بۆ کاکە ڕێباز ئەمڕۆ زۆر ئەرکی کێشا. بێ کاکە بورهان ناخۆش دیارە بەرنامەکەمان و دووبارە بە ناوی خۆم و کاکە جەزای خۆشەویستەوە زۆر بە خێراتنی مامۆسای ئازیز مامۆسا سەلامی خۆشەویست ئەو ئاز و ئۆرگە بە توانا و جوانە یاخوار لەش ساغ بی ئیشەڵا سایزەرەکەش دۆزیتەوە سەلامەت ئیشەڵا خوا گەورەیە کاکە محەممە عەبدوڵڵا ناسراوە بە حەمە شوانی هونەرمەندێکی جوانی ئەم کوردستانە هونەرمەندێکی گەنجی خۆشەویست دەنگخۆش مەقام بێژ وەسفی ڕووبەڕووش باش نییە بێتەوە بەزەم یاخوار سەرکەوتوو بی لەشت ساغ بێ قسە داواکاری کاکە جەزا ئەڵێ شادمان بۆ بڵێن ئەو من بۆیە زۆر کات گۆرانی ناڵم لە بەرنمەکانە لەبەرەوەی برادێک بەرنمەیەکی گرتووە دەست وەحاڵ برادریش کەمانی بان کردو تێگەی کە بەرنمەکە تەواو بوو دەستخۆشیم لەگوت بابە دەستخۆشیی خۆ نیش گۆرانی بڵێم خۆی وت. ئاخر ئێمە ئەم شێوازی بەرنامەیە لە ئەوەڵە وا بۆ چاخانەکە بۆیە تۆ جەنابی خەربێ گۆرانی بێژ بێت و خۆشی گۆرانی بڵێت و دوام بڵێت و خۆی وایە خۆشەکەی گۆرانیەک بایە و گۆرانی دوانە بەرەکەوێت کاک ڕەزا خزمەتم لە خزمەتم حەزەکەی لە چۆلا لەلاوە باشە من لێرەوە ماڵاوایتان لێکەم بە ناوی کاکە جەزاشەوە دووبارە سوپاس بۆ هەموو لایەک بە ناوی کاکاران و چاخانەی گەڕیان و لێرە شەوانێ بەیانینە دوو بەیانی یەکەم ڕۆژی ڕەمەزانە ڕەمەزانتان لێ پیرۆزەکەین هیوادارین ببێتە مای خۆشی مانگێکی خێر و بەرەکەت بێ سفری هەموو لایەک ڕازاوە بێ ئینشاءاللە جەژنیش هەمومان ئەگەر خوای گەورە تەمەن با هەموومان پێکەوە یەکترە بینەوانێ و پێتان شادەبینەوانێ. سڵاو و ڕێزمان هەیە دووبارە سوپاس بۆ ئەوانەی کە گوێگرمان بوون بیسەرمان بوون کۆمێنت و لایکەکان چاوتان ماجەکەین ئێمە ڕێزی براتان ڕەزا چاوڕەش کاکە جەزای ساز قبوڵ کەن زۆر سوپاس بە ناوی چایخانەی گەڕیانەوە بە چەند گۆرانیەک دێینە کۆتایی سوپاس. منیش خۆشحاڵ. ئازیەتمان دای ئەمڕۆ کاک سەلامی خۆشەویست دەست پەنجەی نەڕزێ هیوادارین خزمەتێکی بچووکمان کردوێ بۆم ڕادوێ بۆ هەواداران. هەی مەڕۆ مەڕۆ نێو نەمام نایتەوە دڵنیا مەڕۆ مەڕۆ نێو نەمام نایتەوە دڵنیا تێ بڕۆی پەیوەستێ میحرابە بۆ ئەو دنیا تاکەی چاوەڕوانێ بم هەڵوادەی دەشت و چیام تاکەی چاوەڕوانێ بم هەڵوادەی دەشت و چیام الله والله بژی. ئەی پەپومیان و چی دەگری دیسانە تویتە سەر ڕێم خۆم بە نێچیری ڕاوت شکاندووتە دەست و پێم هەولێکی ڕاستم دەیێ تا مردن لەگەڵێ دێم با بێ وەفایت بەس بێ لە دەوری ماڵاو گەڕێم با بێ وەفایی بەس بێ لە دەوری ماڵا گەڕێم مەڕۆ مەڕۆ نێو نەمام نایەیتەوە دڵنیا مەڕۆ مەڕۆ نێو نەمام نایەیتەوە دڵنیا جووتێ بەرۆی پەیوەستێ میحرابم بۆ ئەو دنیام تاکەی چاوەڕوانێ بم ئاوارەی دەشت و چیا. مامۆستا ڕەزا گیان. نەمزانی یاری ژیانی بە گیانی لێم ببوورە نەمزانی یاری ژیانی بە گیانی سەرمەست و بێ ئاگا بووم جارێ دڵم مێشانی سەرمەست و بێ ئاگا بووم جارێ دڵم مێشانی مەڕۆ مەڕۆ نێو نەمام نایتەوە دڵنیام مەڕۆ مەڕۆ نێو نەمام نایتەوە دڵنیام جووتێ بەرۆی پەیوەست میحرابە بۆ ئەو دنیام تاکەی چاوەڕوانێ بم ئەوانەی لەش تووشیان. شەرابی یاڵی دەستی چشمی دوو چاوی مەستی پێکەنین و تووڕەبوون تێناگم لە مەبەستی ئەو ساتانم لا خۆشە دەسێ بخەمە دەستی ئاوەدان بێ سلێمانی دێهاتی دەور و پشتی ماشەڵا شارێ خۆشە دڵێی نیوەی بەهەشتی ماشەڵا شارێ خۆشە بەخوا وەکو بای هەرە مەڕۆ مەڕۆ نێو نەمام نایتەوە دڵنیام دەمڕۆ مەڕۆ نێو نەمام نایتەوە دڵنیام جووتێ بەرۆی پەیوەست میحرابم بۆ ئەو دنیام تاکەی چاوەڕوانی بم ئاوادەی دەشت و چیام. ئای لە کۆڵانی بەرماڵتان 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 شاهی ئەو سەیران لە کۆڵانی بەرماڵتان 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 شاهی ئەو سەیرانە مش عالەم شادم دەی دەی منە ماڵم وێرانە مش عالەم شادم دەی دەی منە ماڵم وێرانە. هەی لە کۆڵانی بەرماتان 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 شایی ئەوە پەرژێ لە کۆڵانی بەرماتان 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 شایی ئەوە پەرژێ پڕ لەگەڵ کیلچان دەی دەی جا دەکەن چاوبڕژێ پڕ لەگەڵ کیلچان دەی دەی دا دەکەن چاوبڕژێ. ئای لە کۆڵانی بەرماتان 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 شانمە لە شان لە کۆڵانی بەرماتان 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 شانمە لە شان ئامان نشمیلەی چاو جوانێ جەرگەکە و سووتانم ئامان نشمیلەی چاو جوانێ جەرگەکە و سووتانم ڕوود وەڵمە ژێرە دەی دەی خەڵکی لای خۆتانم ڕوود وەڵمە ژێرە دەی دەی خەڵکی لای خۆتانم. وەڵا بژی. شەو شەو گڕی دەم لە ماڵ خەیاڵ نابرێ شەو شەو گڕی دەم لە ماڵ خەیاڵ نابرێ ئەگر و ئەوین و محەبەت هەر دڵ ناوێ ئەگر و ئەوین و محەبەت هەر دڵ ناوێ هەی بۆ کێ بڕۆم لەگەڵ مایە لە خوێن مایە لە دڵ مایە ئەو خاتوو زینە و ئەو خوێن شیرینە هەر وتم مەگەر بێی داس دەگەردت وەردێنم ناتی لە باوەش کۆرپەی دڵ بلاوێنم هەر وتم ئەگەر بێی داس دەگەردت وەردێنم ناتی لە باوەش کۆرپەی دڵ بلاوێنێ. ئای گەڕیدەن ئەو لە ماڵە و ماڵان گەڕیدەن ئای لە ماڵە و ماڵان دێ بە دوای ڕۆژەکەی کەژاوە کوشتمی ئاهی وردن خاوە گەر بێی دەست لە گەردن وەردێنم لە باوەشت خەلیفەکەم دەردێنم ئەگەر بێی دەست لە گەردن وەردێنم لە باوەشت خەلیفەکەم دەردێنم. وەڵا بژی. هەوادارانی ڕادیۆی گەڕیان سڵاو ڕێز. ئەمە. قوربانی بم قوربانی.